جا بزانین حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم چۆنمان بۆ باس دەکا. ان العبد لیتکلم بالکلمة من سخط اللە، ئینسانی وا هەیە قسەیەک دەکا، یەک قسە، یەک کەلیمەیە، یەک وشەیەکە، یەک بوختانێکە، یەک جار کردوویەتی، بەڵام خوا زۆر زۆری پێ ناخۆشە ئەو قسەیە. لا یلقی لها بالا. شێخی ابن حجر لە فتح الباریدا لە مجلدی 11 لاپەڕەی 277 دەفەرمێ لا یظن انها تؤثر شیئا، بەخوا وا گومانی نییە هیچ تەئسیرێکی وای دانابێ، هەر بۆ خۆشی کردوویەتی، هەر بۆی ئەو ڕۆژەی یارییەک بنێتەوە بەم ژن و مێردە پێ بکەنێ و پێیان ڕابوێرێ، وا نازانێ کارەساتی گەورەی لێ دەکەوێتەوە، هەر گوێی پێ نادا و قسەکە دەکا، بەڵام ئەم قسەیە یهوی بها فی جهنم، سەرەنجام دەیباتە جەهەنەم. وەڵاهی ئەو قسەی نەبوویا نەدەچووە جەهەنەم بایی ئەوەندە نوێژ و ڕۆژووی هەبوو ڕزگار بێ ئەم قسەیە بۆ دەیباتە جەهەنەم عەرزم کردن کە ئەو منداڵانە بێ دایک و باوک بوون ئەم خێزانە هەڵوەشا هەرچی گوناهێک لە دوای ئەوەوە بکرێ ئەو کەسەی قسەکەی کردووە و ژن و مێردەکەی لە یەک کردووە لە گوناهی هەر هەموویاندا بەشدارە بەهۆی ئەو کەلیمەیەوە دەچێتە جەهەنەم.